شێخە یەکێ لە شێخەکانی کوردستانە، هەنێ لەو سیفەتانە دەرەکەوێت، دەروێشەکان یەخەی ئەگرن ئەڵێن تۆ مەهدیت. ئەڵێن باسی مەهدیان بۆکە، ئەوانیش ئەڵێن تۆ مەهدیت. دوایی قسەیان پێ ئەڵێ توڕابێ ئەڵێ مەلعونانە من مەهدی نیم. ئەڵا ئەڵێ چێتە سەرەوە بخەوێ، لەناو خۆیانە دانیشن ئەڵێن بەخوا خۆیەتی، بەس تەواضعی زۆرە ئاشکرای ناکا. ئەو کاتە بڕنەو هەبووە. شێخیش کە باسی مەهدی بۆ کردوون تیانە چۆن ڕزگاریە بێ لە بڕنەوە تێتی گولە نایبڕێ. ئەڵێ شێخە خەوێ کەواکەی ئەڵەواسێ بە پایەکی تەختەیە، کۆڵەکەیەکی تەختەیە، ئەوێ پاڵکەوە سێرەکە لە پەنجەرەکەوە چوار لولەی بڕنەوە هاتنە ژوورەوە. ئەڵێ بە پەلە خۆی یا تەپاڵ پایەیەک و ئانیش بۆ خۆی ناو ژوورەکەی هەمووی دەنە بەر گولە. شێخ تا بەیانی لە ترسان خەوی لێ ناکەی، ئەم شەوە نەیکوژن. بەیانی کە دابەزێ بۆ نوێژ و بە شڵەژاوی و کەواکەیەکا بە بەریا هەمووی کون کون بووە. کایبین ئەڵێن ئەڵڵاه ئەکبەر. خۆیەتی. هەر بەڕاستی ڕوویاوە. ئەمە لە ڕۆژنامەی بەدرخانە لە سووریا وەختی خۆی بڵاو کراوەتەوە. گاڵتەتان لێ نێ. ئەڵێن ئەڵڵاه ئەکبەر خۆیەتی. وەڵا تووڕابێ لێیان و ئەڕواتەوە سەرەوە بۆ خۆی نوێژەکەی یەکا و دانیشێتەوە ئەڵێ باشە ئەم مەلعونانە بۆیان لێ هاتوو، کورە خۆ منەو نیم. ئەڵێ دەروێشەکان دانیشن لەناو خۆیانە قساکەن، یەکێکیان ئەڵێ بەخوا خۆیەتی، بەس قەت پێمان ناڵێ کە خۆیەتی. ئەڵێن ئەی چۆن بزانین خۆیەتی؟ چۆن ئاشکراین کەین بۆ خەڵک دوای کەوێت و ئیتر هەرچی کافرە تەفرت و نایکەین؟ ئەڵێ ئەرێ ئەو نەیوت کە پێمان وت مەهدی چۆن ڕزگاریە بێ لەم هەموو شتە پێشکەوتووە کە سەیارە و ئەمانە، ئەی وتی ئەویش ئەفڕێ. ئەڵێ با بڕۆین هەڵی فڕێنین. لە چۆن هەڵی فڕێنین؟ خۆ تا بەیانی پێی بڵێن بفڕە نافڕێ کاک. ئەڵێ بین ئەلەو دوو قاتۆڵی نەخوارەوە بۆی نەمرێ ئەفڕێ، قابلە نەفڕێ و بمرێ. ئەوەنە بێ عەقڵ بی باشە ئەمە ئەو نەبێ ئەمرێ. وەڵا ئەچن بە زۆر پەلی ئەگرن، حەزەکەم بزانی یەن بە کۆڵ یاناوی بەنە دوو قات هەڵیەنە خوارەوە ئەمرێ. بەخوا ئەی وەرە تۆ نەڵێ ئەمە ئەمرێ، باشە بوای لێک. جا سایەمە کە فەقێ بووین کە باسی مەهدیمان ئەکرد ئەم کەسمان لەو ناچین الحمدللە، ترساین شەوێکێکمان پەلامارمان با بەخوا بێ بفڕێ.